لە تەوەری سێیەمی بەرنامەکەمانە گفتوگۆکەین دەربارەی بابەتی ژینگەی خوێندنەوە و کاریگەری خوێندنەوە لەسەر کۆمەڵگا. بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز خاتوو ئەژین عومەر بەرپرسی پڕۆژەی بەخشەرانی کتێبمان کردووە. خاتوو ئەژین زۆر بەخێر بێی. سپاس بەخێر بێن مامۆستا ئەژین. خوا بەخێر بێی سەرچاوە. خۆشحاڵم سپاس بۆ ئێوە. مامۆستا ئەژین لەوە دەست پێ بکەین ژینگەی خوێندنەوە چۆن بێ باشە؟ ئێوە وەکو بەرپرسی پڕۆژەیەکی ئاوا وەکو خوێنەرێک پێتان باشە بۆ بۆ کەسێک کە بە تەنیا خۆی بخوێنێتەوە لە چ ژینگەیەکا بخوێنێتەوە تایبەتمەندییەکانی چۆن بن؟ بەڵێ سەرەتا کە سەرەتای هەموو کارێکی خێر بسم اللە بۆیە سەرەتا بە ناوی خوای بەخشندە و میرەبان سڵاوی خوا لە ئێوەی بەڕێز و سەلامەت بن خوێنەرانی سپاس بەڕێز دەکەم بێت. سەبارەت بە ژینگەی خوێندنەوە ئەتوانین بڵێین کە تا کاتێک کە لە دایک هەبێ بێگومان لە ناو خێزانێکدایە ئەگەر لە ناو خێزانێک عین دایک و باوکیشیان نەبێ یان برا خوشکانی دیکەیان نەبێ لەگەڵ کەسێکی دیکە هەر ژیان بەسەر ئەبا و مرۆڤ بوونەوەرێکی کۆمەڵایەتیە و زۆر بەتاسیر ئەبێ بە ژینگەکەی چواردەوری بۆیە ئەو ژینگەی کە لە چواردەوری ئێمە هەیە زۆر تاسیر دروست دەکات لەسەروی کە ئێمە چۆن ژینگەیە دروست بکەین بۆ خۆمان بەڵام ئەتوانین بڵین کە ئەو شێوازە ژیانی کە لە تاکەکانی ئێمەدا هەیە بۆ تاکەکانی ئێمە هەیە ئەوەیە کە تاکەکان ئەبێ خۆیان زیاتر هەوڵ بن کە ژینگەیەک دروست کەن نەک ژینگەیەکیان بۆ دروست بکرێ و خوێنەرێکی بەڕای من ئەو کەسێک کە بتوانێت لە زۆربەی کات لەگەڵ کتێبا بێت ئەوەیە کە هەوڵ با ژینگەکە تەنها یەک شێواز نەبێ تەنها یەک جێگا نەبێ تەنها یەک بارودۆخ نەبێ یعنی بۆ نمونە نەڵێ من پێویستەکا لەم ژوورە بم لەم شوێنە بم ئنجا پێویستەکا چواردەورم بێدەنگ بێت ئنجا کەس تەداخولم نەکا ئنجا یانی پێویست ناکا خوێنەر بەم جۆرە بێ من هەنێ جار ئەڵێم لە کاتی خوێندنەوەی ئەگەر تۆ لە ژینگەیەکی جیاوازدا بی وا لێ ئەکا زیاتر لە ناوەڕۆکی کتێبەکە تێبگەی ڕەنگە ئەو کاتی کە تۆ دێڕێک ئەخوێنیتەوە کەسێک بانگت دەکا ئنجا لە نیعمەتی ئەو بانگکردنە تێبگەی، لە نیعمەتی ئەو کەسە تێبگەی کە لە ژیانتا هەیە، بوونی هەیە، بەڵام ڕەنگە لە ناو چوارچێوی ژوورێکا بیت و تەنیا بی، ئەو ناوەڕۆکەی زیاتر بەو جۆرە پێ نەگا. بۆیە ژینگەی خوێندنەوە لە ئێستادا خوێنەران خۆیان هەست دەکەم ئەو مەسئولیەتەی زیاتر لەسەر خۆیانە کە خۆیان دروستی بکەن، وەک لەوەی کە لە مناڵیەوە بۆمان پێ دابنرێت و فێر بکرێین. تۆ ئەگەر نیەتێ هەبێ بخوێنیتەوە ئیتر پێویستە بە ژینگە نییە کەواتە نیەتەکە حسێبە لێرە. ڕاستی بڵێین ژینگە بارودۆخ کاریگەری لەسەر خوێندنەوە دروست دەکا بەڵام مرۆڤ لێرەدا بەڵێ کاریگەری لەسەر مرۆڤەکە دروست دەکا هەنێ جار هەیە تۆ هەنێ ژینگە هەیە ئەگە کتێبی تیا بخوێنیتەوە هەم سیمای کتێبەکە و هەم سیمای خوێنەربوونەکە جوان دەرناکەوێت جوان پیشان نادا بۆ نمونە حاڵەتێک هەیە کەسێک لە تەنیشتەوە هەواڵێکی ناخۆشی بۆ هاتووە تۆ ماقولە دابنیشی یەک شت نەڵێ ئەرکی توی خوێنەر ئەوەی دڵدانەوەی ئەو بکەی یعنی ئەگەر لەناو خێزانەکەی خۆشتا بی یعنی بۆن تۆ براکەت هاتووەتەوە ئەو ڕۆژە ناخۆش تێپەڕیوە ماقولە تۆ لە تەنیشتیەوە دابنیشی یان چیتر ژوورێک بە تەنیاوە بڵێی من کتێبەکە ئەخوێنمەوە نەچیتە لای ئەو کۆمەڵایەتیای وانیان لە بۆنێکی کۆمەڵایەتیە ئێوە هێڵام کەسە دایم کتێبی بەدەستێ بەڵام دوو قسە لەگەڵمانا ناکا هەجەنەوە ڕووبەڕووی خۆشم بۆتەوە بەڵام هەنێ جار هەیە کە تێنەگەیشتنیشە لە خوێنەر کە ئەم قسانە دروست دەکا بەڵام بەڵێ مرۆڤ ئەتوانین بڵێن ژینگە تاسیری هەیە بەڵام ئەوە مرۆڤەکەیە کە ئەتوانێ کە تاسیرێکی زیاتر بێت و کاریگەریەکی زیاتر بێ. زۆر باش مامۆستا ژی دروستکردنی ژینگەیەکی تەندروست بۆ خوێندنەوە تا چەندێک کاریگەری هەیە لەسەر ئەوەی کە کۆمەڵگا بەرەو خوێندنەوەی زیاتر بەرێ یاخود خوێندنەوە لەو شوێنەیە لەو ماڵەیە لەو کۆمەڵگایە بکەی بە کلتور؟ بێگومان ئەگەر دیقەت بەین بە نمونەیەکی بەسیت با بڕۆینەوە ئێمە کاتێک کە مناڵێک ئەبینین یان کۆمەڵە مناڵ ئەبینین کاتێک کە قسەیەک ئەکەن کاتێک کە هەڵسوکەوتێک ئەکەن ئێمە بۆمان دەرەکەوێ ئەو خێزانە چۆنن یعنی وەکو نوێنەراتیەکی ئەوە بۆیە کاتێکیش کە ینی خێزانەکان ژینگەیە دابین ئەکەن بێگومان تاسیرێکی زۆری لەسەر ئەو مناڵە ئەبێ ئەو مناڵە وردە وردە خۆی زیاتر خۆی ئەدۆزێتەوە و زیاتر کارەکە بۆی کە ژینگەکەی تەندروستترکە ژینگەکەی باشترکە بەڵام کاتێک کە لە ناو خێزانەکە لە ناو چادۆرەکە چۆن ئەڵێی ژینگەیەک دروست ناکرێ هەلومەرجێک ناڕەخسێندرێ ئەم تاکە پێی ئەچێ هەتاکو فێر ببێ هەم بخوێنێتەوە هەمیش بەردەوامی بە خوێندنەکەی بدا. زۆر جار بە کەسێک ئەڵێی تۆزێک بخوێنەرەوە ئەو بابەتە بخوێنەرەوە لەسەر ئەو بابەتە کە هیچ تیا کە بیخوێنەرەوە لایبە و بە کەڵکی چییە و خوێندنەوە چ سوودێکی و کورە باسی چیەکەی کوا باوی ماوە ڕەنگە من لەو کاتەیا وەڵامێکم هەبووبێ بۆیان. تۆ چی بەو کەسانە ئەڵێی؟ من ڕاستی زۆر حەز دەکەم معنی ئەو شتانەی کە ئەڵێین لە ژیانمانە واقعی بێ مرۆڤ ناکرێت نکۆڵی لەوە کا کە هەم مەعنەویاتە هەم جەستەییە یعنی تۆ لە ژیانە ئەژی چۆن ئەڵێ چەپڵێ بە دوو دەست بە یەک دەست لێ نادرێ تۆ ناکرێت تەنها بە جەستەی خۆت بژی و ناکرێت تەنها هەر بۆ مەعنەویاتیش بژی مەعنەویاتێکی سەرکەوتوو هەبێ جەستەیەکی ساغیش دەبێ بەڵام ئەو کەسانی کەوا ئەڵێن معنی ڕوبەڕووی هەموو کەسەکانی دیکە بۆ کتێبیان خوێندوەتەوە ڕاستی بڵێم ئاسوودە نین ڕاستی بڵێم لە کارەکانیشیان سەرکەوتوو نین ڕاستە لاسایی کەسانی سەرکەوتووەکەنەوە بەڵام ناتوانن بگەنە سەرکەوتن. لەوانەیە بۆشایەک هەبێ لە ژیانیانا کە. نەزان چۆن مامەڵەی لەگەڵا بکەن. بۆیان پڕ ببێتەوە بەڵام لای ئەوان ئەو بۆشایە هەر مابێ لە ژیاندا. ڕاستە چونکە نازانن چۆن مامەڵەکەن ئەگەر دیقەتیان بەی لە بچوکترین شتا ئەگەڕێنەوە یانی یان ئەوەستن یان واز ئەهێنن یان ئەگەڕێنەوە بۆ ڕێگایەکی پێش خۆیان کە ڕەنگە ئەو ڕێگایەش هەڵە بێ بەڵام دووبارە بەکاریێنن لەبەرئەوەی نازانن چی بکەن. زۆر باش مامۆستا ژی زۆر کات ئەو کەسانەی کە خوێنەرن گرفتێکیان هەیە ئەڵێن ئەگەر من لە شوێنێکی تایبەتا نەخوێنمەوە یاخود بە شێوازێکی تایبەت نەخوێنمەوە ئەو زانیارانەی کە وەریەگرم لە کتێبەکە بیرم نامێنێ یان ناتوانم بۆ خەڵکی باس بکەمەوە ئەمە تا چەندێک ڕاستە پەیوەندی هەیە لە بینی زوو وەرگرتنی زانیاری ناو کتێبەکان و ژینگەی خوێندنەوە؟ بەڵێ توانستی عەقڵەکان کە خوای گەورە بە مرۆڤی بەخشیوە بێگومان جیاوازی تیا هەیە و هەروە ژیانیش هەر بەم جیاوازیەوە جوانە بەڵام ئەوە هەیە کە ئەمە کێشەی بەشێک لە خوێنەرەکانمانە بەڕاستی ئەو پرسیارەش بە خۆیان وتوتیانە شتمان بیر ئەچێتەوە منی خوێنمەوە بیرم ئەچێتەوە یاخۆ ئەگە بمچڕێنی بیرم ئەچێتەوە هەنە جاری شتێکی پێکەنە یاڵ ئەگە لە ناوەڕاستەکەی دەست پێکام یا لە کۆتاییەکەی من شتەکەم زیاتر بیر ئەمێنێ کە ئەوەش شێوازێکی تەندروست نییە بەڵام بەڵێ زۆر گرنگە ئەو کەسەی کاتێک کە لەبەر چاوتا ئەخوێنێتەوە بۆ هەنێ شتی پێویست نەبێت تۆ نەیپچڕێنی ئەمە زۆر زۆر گرنگە و زۆر گرنگیشە کاتێک کە تۆ ئەخوێنیتەوە هەوڵ بدە بابەتێ بخوێنیتەوە کە بتوانی بەکاری بێنیتەوە بۆ ژیانت چونکە تۆ عادەتەن هەر وایە هەر زانیاریە بکەیتە ناو بکەیتە ناو بکەیتە ناو بەکاری نهێنی شتێکی ئەو تۆ ژیانتا ناگۆڕێت و بیریشت نامێنێ یانی ڕەنگە بۆ لەحزەیە بۆ چەند سەعاتێ بۆ چەند ڕۆژێ ناو مێشکتا بەڵام دواتر بیر نامێنێ ئەیوامان هەیە کتێبە خوێنێتەوە ئەمە قورسە سەختە ڕاستی ئێمە ڕەنگە نەک نەتوانین ڕێک بگەینە ئەو پلەیە بەڵام کاری لەسەر کە هەوڵی بۆ بە ئیشەڵا پێ ئەگەی. وێنایەک دروست بۆ بۆ خوێنەران نازانم مامۆستا ژین تا چەند لەگەڵ ئەم قسەی من 20 کتێبم خوێندوەتەوە ئەم مانگە یانزە کتێبم خوێندوەتەوە ئەڵی ئامارە یعنی بەس ئەیەوێ بڵێ ئەوەندەم خوێندوەتەوە ڕیزی ئەکا مەسەلەن قاعەیەکی درێژی خوێندوەتەوە بەڕاستی خوێنەر بریتە لە چی خوێندنەوە یا چەند خوێندنەوە؟ خۆی حەزەکەم بە وشەیەک یان خۆ چەند دێڕێکی مامۆستا سەعیدی نوورسی بڵێم ڕەزای خوای لەسەر بێ ئەو ئەڵێ ئەڵێ گرنگ چۆنێتیە نەک چەندێتی ڕاستی بڵێم ئەم پەیامە گرنگە بۆ خوێنەران کە تۆ وەکو گشتێکی دیکە بۆ نمونە فاشیۆن هەیە جل هەیە جل شتی ناوماڵ کەلوپەلی ناوماڵی عادە نێمازیان ڕیکلامینی زۆرە شتی زۆرە پێداویستیەکانیشە ئەمە گرنگە دابندرێ و سوودی بۆ کۆمەڵگا هەیە بەڵام نەک ئەوەی کە بڵێین چەندێتیەکە بەڕاستی زۆر زۆر موهیمە چونکە من پێم وایە هەروکو پێخەمبەری نازان صلی الله علیه وسلم فەرمی ئەڵێ ئەوەی کە یەک ئایا تەطبیق کەی لە ژیانتا باشترە لەوەی هەموو قورئان لەبەر کەی یعنی تۆ ئەگەر یەک کتێب لە ساڵێکا بخوێنیتەوە و ئەو کتێبە ڕەنگدانەوەی لە ژیانتا هەبێ بەڕای من لە سەد کتێب و لە چەندەها کتێبی دیکە سوودمەندترێکە و باشترێکە بۆیە ئەگەر ئەو ناونیشانە بگۆڕین بڵێین لەم ساڵە کتێب چی فێرکردم ئەتوانی ژمارەی کتێبەکانیشت دابنێی بەڵام لەگەڵ کتێبەکایە بڵێی بڕی ئەم کتێبە وای لێکردم بڕیار درەنگ بڕارەکانم زوو نەیەم ئەم کتێبە وای لێکردم لە چەند هەنگاوێ بەرەو پێشتر بڕۆم یانی ئەگەر ئەتوانی شێوازی پۆستەکانمان بگۆڕی ئەو کاتە کاریگەری زیاتریش دروست دەکات. مەبەستم لە چی خوێندنەوەکەش یانی هەموو شتێک پێویستی بە وشیاریە یعنی من پێویستە لەم قۆناغی کە هەم ئەبێ بزانم چی بخوێنم و ڕەنگە تەنها قۆناغی ئیتر چیرۆک بۆ من گونجاو بێ لە قۆناغێک ڕۆمان بۆ من گوژناو بێ ئیتر ڕەنگە بچمە قۆناغێکی چڕترەوە لە لەهین چی خوێندنەوە چەندێک گرنگە من چی بخوێنمەوە بێگومان ئەوە زۆر گرنگە چونکە هۆکارێکی یەکێک لە هۆکارە زۆر گرنگەکان بۆی کە خوێنەر بەردەوام بێ یاخود واز بهێنە لە خوێندنەوە جاری وایە هەنێ جار بە منەوە درێ ئەڵێ بۆ نمونە کتێبەکان هەمویان یەک جۆرن هەمویان یەک ئاستن ینی کتێبی تازە دەرئەچی ئەم هەموو کتێبە تازە هەیە خوێنەرەکانمان ئەڵێن دەوازی لێ بێنە ئەمەش هەر هەمان شتە لەسەر هەمان ڕیتمە هەمان شت دووبارە کات یا شتێک ئەڵێن کە ناواقعیە ڕاستی بڵێم ئێمە لە پرۆژەکەی خۆمانە دوچاری ئەوە بووینەتەوە ینی بەشێکی باش چونکە شکر بۆ خوا ئەمە پرۆژەکە خۆی خۆبەخشیە وە لە ڕێگای خوێنەران و کتێبەکانمان پێ بەخشرێ یاخود نووسەر وەرگێڕ هەنێکمان هەبوو بەڕاستی جۆرێک کتێبی بەخشیوە کە لەگەڵ کۆمەڵگەی ئێمەیا ناگونجێ یانی ئەگەر داواشم لێ بکرێ من ناتوانم بیبەخشم چونکە ئەزانم کە ئاستی تۆ ئەوە نیە یانی بۆ نمونە مناڵێک داوای ئاگر بکە یان داوای چەقۆ بکە تۆ ناییتێ بەڵام ئەگەر گەورە ببێت و ئاستی ڕۆشیارێکی بگاتەوەی کە چەقۆ چۆن بەکار بێنێ ئەییتێ وایە بۆ ژیانی خۆی بۆیە چی خوێندنەوە بەڕاستی گرنگە. کەواتە مامۆستا ئەویش لەسەر چ مەبدەئێک یاخود لەسەر چ بنەمایەک ئێمە هەوڵ بەین ئەو پەرتووکانەی کە ئەیخوێنینەوە دیاری بکەین و هەڵیبژێرین؟ من ڕاستی بڵێم خۆی لە کۆمەڵناسیشا شتێک هەیە ئەڵێ. زیاتر لە ئەنسرۆپۆلۆجیا ئەڵێ لەسەر بنەمای پێویستی کلتور دروست دەبێ. بۆیە ئەگەر تۆش بتەوێت دابێک، نەریتێک، یاسایە لەسەر لەسەر ناو خۆ ناو ژیانی خۆتا دروست کەی، لەسەر پێویستی دروستی بکەی، تەسەوەرکەم دەستبەرداریشی نابی. بزانە چی شتێکت پێویستە لە ئێستای ژیانتا. بەڵام گرنگە لێرەیا لەگەڵ خۆتا ڕاست بی، بزانی چیت ئەوێ. نەک ئەوەی کە خۆت بە گەورەتر یاخود خۆت زۆر بە بچووکتر دابنێی کە نەزانی شتێک بدۆزیتەوە بۆ تۆ دروست بێ. لاساییکردنەوە لە بابەتی خوێندنەوە و بە کەلتوورکردنی خوێندنەوەیە سوودی زۆرە یان زیانی زۆرە؟ ئێستا زۆر کات دەبینین کەسێک هەیە حەزی لە خوێندنەوەیە یاخود ئەیەوێ بخوێنێتەوە بەڵام نازانێت چی بخوێنێتەوە، هاوڕێکەی چی بخوێنێتەوە ئەویش داوای ئەو کتێبەی لێ ئەکا بێزەحمەت مەرێ بە هەفتەیەک لای من بێ منیش ئەوە بخوێنمەوە یان سەیرەکە کتێبێک زۆر ڕیکلامی بۆ کرێ لە social media یەکسەر ئەوە ئەکڕێ ئێستا زۆر کات کۆمەڵێک ناونیشان هەبوو مامۆستا شوان مامۆساژی ماوەی ساڵانی پێشوو زۆر دووبارە ئەبووەوە کۆمەڵێک کتێبی ڕۆمان بوو بە لێرەوە ناوی نەهێنین ئەمە تا چەندێک سوودی هەیە یاخود زیانی هەیە بۆ خوێنەر؟ بەڵێ ئەڵێ ئاو ئەگە زۆریش بیخۆیتەوە هەر زیانە پێگەیەنێ ئەویش هەر بە هەمان جۆرە لاسایکردنەوەش لە ژیانی مرۆڤەکانا گرنگە چونکە بڵێم بەشێک لەو ڕەفتارە جوانانەی بەشێک لە ڕەفتار نەک بڵێ یانی ئێمە لە ڕێگەی لاسایکردنی دایک و باوکمان و چواردەورەکەمان زۆر کرداری باش فێر بووین لە ڕێگەی هاوڕێکانمان زۆر کرداری جوان فێر بووینە بێگومان یانی من ئەونی کە بەپێی ئەزموونی خۆم لەناو کۆمەڵگاکەمانە ئەزموونم کردووە کە زۆربەی خوێنەرانی ئێمە لە ڕێگەی لاسایکردنەوە ئەبین بە خوێنەر. یەعنی تۆ لەبەر چاوتا هاوڕێیەک هەبووە، لەبەر چاوتا کەسێک هەبووە، کتێبێکی لەبەر چاو بووە، کتێبێکی بە دەست و کتێبی خوێندووەتەوە، ئنجا تۆش وتتە با من بیخوێنمەوە، ئیتر بۆ گرنگ نەبووە ئەو بابەتە چییە چی نییە، هەوڵت داوە بیخوێنیتەوە. بۆیە ئەمە لە قۆناخی سەرەتا و دەستپێکا گرنگە، سوودبەخشە، بەڵام نەک بۆی کە تۆ لەسەر هەمان ڕیتم بەردەوام بیت، سوور بزانین بۆ تۆ ناشێ بەڵام هەر بەردەوامی پێ بەی. یان شتێکی هەیە دروست بووە لەوەی کە بۆ نمونە چی کتێبێ فرۆشی زۆرتر بووبێ تۆ کاتێک کە پۆستەکەی ئەبینی یان چی کتێبێ خواسی زۆر لەسەر دروست بووبێ تۆ ڕێک ئەڵێی ئەوەش با بچم بێنم بزانم باسی چیەکا با خێرا منیش بیخوێنم بزانم چیەکا نا ڕەنگە پێداویستی تۆ نەبێ ناڵێم ئەو کتێبە خۆی خراپە نا ئەسڵەن هەموو شتێ بۆشایەکی خۆی پڕەکاتەوە لە ژیانا بۆ بوونیشی گرنگە بەڵام ڕەنگە پێداویستی تۆ نەبێ پێویست نەکا بخوێنیتەوە. مامۆستا ژین ڕۆژگارێک بەتایبەت لە ئێران لە دوای ڕووخانی قاجارییەکان ڕیش هێشتنەوەیەک لەسەر زنج ئەوەی لای خۆمان پێ وترێ ساسۆک و چاویلکەیەک لە چاو ئەگەر قژت ڕووتابێتەوە و جگەرەیەک بە دەستەوە و ئاوا تۆزێک ئەمە نەمادی ئینسان و ڕۆشنبیر و ئەهلی خوێنەوارەکان بوون. ئەم شۆڕشە درێژەی کێشا بە هەنێ گۆڕانکارییەوە لەوێ گۆڕانکاری بەسەرا گوازرایەوە بۆ دەوروبەر لای خۆشمان ئەوانەی تا قژیان درێژتر و ڕیشیان شپرزتر و جلوبەرگیان ناتەنسیقترە بوو و دوورەکەوتنەوە لە خێزانەکانیان لە لە ماڵەکانیان بووبوونە لۆگۆ و تابلۆی ئەهلی قەڵەم و کتێب و ڕۆشنفکری. هەر ئەمەش وای کرد لێت ناشارمەوە ئەمە توند قسەکردنیە لەسەر قەڵەم و کتێب. خەڵک جۆرێک لە جۆرەکان نیشانەی پرسیاری لەسەر ئەهلی کتێب و خوێنەر و خوێنەر خوێنەوار دروست بوو کە نا خوێنەوار ئیتر مێشکی تێگەچێ و ها بە تەعلیقەیان وت فەیلەسوفانە بیرەکاتەوە لە کاتێکا خودی فەیلەسوف خۆشویستنی دانایی و ڕەحمەتت لێ بێت تێکەڵبوونە نەک نامۆبوون هەست ناکەی ئێمە جارێک هەر نازانین خوێنەر چییە یعنی خوێنەر ئەبێت چۆن بێت چی بخوێنینەوە چۆن بخوێنینەوە کەی بخوێنینەوە بۆ بخوێنینەوە ڕاستەوخۆ کتێبخانەیەک پێشانگایەک ئەکرێتەوە ئەچین لەو سەرۆڵەی لە مارکێت هاتوینەتەوە پڕمان کردووە وەک ئەوەی تۆ باست کرد پێویستی ئێمە نییە ئەمانە تۆزێک لەسەر ئەمە تۆزێک خەڵک ئاشتکەینەوە لەگەڵ کتێب لەگەڵ خوێنەر. ڕاستە کۆمەڵگای ئێمە ئەتوانم بڵێم کە من گەشبینم پێیان لەبەر ئەوەی ئەو دایکە ئەو باوکە کە خۆی نەخوێنەوار بووە کە خۆی بە جدی لە کە بارودۆخێکا ژیاوە کە عەسەن نەک ئەوەی کە کتێبی نەبووە لە ماڵەکە ناوهێنانیشی هەندێ جار قەدەغە بووە یعنی من باوکم هەیە نەجارەیە کتێبی لە گڵا شاردۆتەوە بۆ ئەوەی کە یعنی بە بۆنەی ئەو کتێبەوە هیچی لێ نەکرێ هەتا ئێستاش نمونەی کتێبەکەی ماوەتەوە بەڵام خۆش بە حاڵین لەبەر ئەوەی کە لەگەڵ ئەوەی کە دایک و باوکەکانمان لەو بارودۆخا ژیاون بەڵام ڕێگری لە ئێمە ناکەن یانی بۆ بۆ داهاتی کە هەیە بۆ بارودۆخی کە هەیە لەگەڵ ئەوەی کە خۆیان ناساخن نەخۆشن حەزەکەن لە دوای خوێندنەوە لە دوای زانکۆ تۆ بچیتەوە لای ئەوان لەگەڵان بی بەڵام ڕێگەت پێیان بەشێ لە کاتەکان هەر بۆ ئەوە دابنێی ئەگەرچی خۆشیان لەو بارودۆخە نەژیاون بەڵام ئەوەش هەیە هەنێ جار هەیە کە هەم نزیکترین کەسەکانێ بە کۆمەڵگا بە گشتی بە خوێنەر دانی پیا نانێ بۆ نمونە ئەگەر تۆ شکڵێکی لەگەڵ ڕێزما تۆزێ پەرت و بڵاون نەبێ تۆزێ دوور شپرز بە هەر بە سادەی کەینەوە شپرز ئا شپرزە نەبێ دوور نەکەویتەوە هەنێ قسە و چەمک بەکار نێنی کە ئەوانی تر لێو تێنەگا ئەڵێ ئەمە خوێنەر نییە یان ئەمە چی ئیلاقێکی بەسە کتێبەوەیە کاتێکی ئەمە هەر کتێبی سەرەتایی ئەخوێنێتەوە ئەمە هەر کتێبی سەرەتایی ئەخوێنێتەوە یاخود ئەگە بۆ نمونە کاتێکیش کە. کە دوورەکەویتەوە بەشێک لانی لە خوێنەرەکانیش ناهەقیان نییە کاتێک ئەم دوورکەوتنەوەی هەڵەبژێرن چونکە بۆ ئەوەی کە بەردەوام بن یاخۆ بۆ ئەوەی کە خۆیان چۆنڵی پڕچەک بکەن بۆی بە جۆرێ بێنەوە ڕای بەرامبەرەکانیان بگۆڕن هیچ نەبێ تاسیری ئەخر دروست بکەن. نایەنەوە یانی بەڕاستی کتێبێک وا لە من نەکا بتوانم ئاسوودەتر خۆشتر ساناتر لەگەڵ دەوروبەرەکەما بژیم خەڵک ئەدەبیاتی بەیانم ئاسوودەتر بێ بەهێزتر لەگەڵما. بێ باشتر لە بەرامبەرەکەم تێبگەم ئاسانتر یارمەتیدەری بم کتێبێک ڕێگاکەم ڕۆشن نەکاتەوە بۆی لە مامەڵە لە گەورە و بچووکی لەگەڵ دایک لەگەڵ هاوڕێ هەموو کەسێک لە چوارچێوەی ئەو پێناسەی بۆی کراوە لە دەرەوەی من لەگەڵی مامەڵە بکەم بەڕاستی ئیتر چ سوودێک هەیە من بچم لە خەڵوەتخانەیەکا دابنیشم بۆ خۆم ئەمە چیە وەڵا ئەخوێنمەوە تا لایەکەمەوە تەمەنم چۆتە 50 60 ساڵ یانی دواتریش ڕەنگ هەر تاقەت ئیتر ئولفەتم گرتووە بەوێ نایەمەوە. ڕاستە ئێستا لە قسەکانی بەڕێزتانە ئەوەم بیرکەوتەوە پێخەمبەری نازا صلی اللە علیە وسلم پێش ئەوەی کە قورئانیشی بۆ بێ ئەوە چوە ئەشکەوتی حەڕا ئەمایەوە دوور لە هەمووان بوو کاتێک کە قورئانی بۆ هات تێکەڵ بە خەڵکیشە بۆ پێشەوە ئەچۆت ئەشکەوتی حەرا و ئەهاتەوە کاتێک کە قورئانی بۆ هات کتێبێک بوو ئەویش بەڵام هات بە هەموو جیهانە لەگەڵ پێخەمبەری نازا هەم ناوی پێخەمبەرمان 20 و پێمان گەیشت هەم ناوی قورئانەکەش بۆیە توانین بڵێین ئەمە بە هەندێک کات هەیە سوود بەخشە هەندێک کات هەیە زیان بەخشە تۆ ناکرێت وا بکەی کە کۆمەڵگا ڕقی لێت بێ وا بکەی کە لەگەڵ کۆمەڵگا نەگونجێی هەموو کاتی هەموو شتێ بە ڕەشبینی و بە هەڵە تێبگەی هەمووان بە نزمتر تێبگەی هەمووان بە کەمترخەم تێبگەی وا تێبگەی کە چۆن ئەڵێی هەمووان دژی تۆن تەنها تۆ ڕاستی نا ئەمە نییە تۆ ئەبێ ژیان بکەی ئەنی ئەبێ بزانی لەنا ئەو ژینگەی تۆیا چی دروستە بۆی ڕەنگە تۆ هەنێ کات وا پێویستەکە لە بڕیارێکا بێدەنگ بی لە کۆبوونەوەیەکا بێدەنگ بی نەچیتە کۆبوونەوەیەکە ئەسڵەن ڕەنگە هەنێ جار هەیە تۆ پێویستەکە لە جیاتی ئەوەی کە هاوڕێکانت شوێنەکانی دیکە ئەچن بۆ سەفەر سێ ڕۆژ چوار ڕۆژ هەفتەیەکیان پێچێت تۆ پێویست کات لە ژوورێکا بمێنیت و بخوێنیتەوە کاتە ئەویش دووبارە ئەگەیتەوە سەر پێویستیەکەی خۆت زۆر گرنگە خوێنەر دان بەوەیا بنێ کە خوێنەر بوون وای لێ بکا کە بێتەوە ناو ژیان کە ڕووی ڕاستەقینەی ژیان دەوروبەرەکەی ببینێتەوە. سوودی لێ ببین لە بەرهەمی بەڵێ. خوێندنەوەکەی ببینێ ئێستا مامۆستا ژیری وەکو مامۆستا شوان ئاماژەی پێکرد زۆر گرنگە ئەو کەسێک کە ئەخوێنێتەوە بزانین بۆچی زۆر ڕاستە. ئەخوێنێتەوە یاخود ئەوەی کە وەری گرتووە لە کتێبەکانەوە خەڵک سوودی لێ ببینێ خەڵک پێوەی ببینێ پێ دیار بێ یان وەکو ئەڵێ مامۆستا شوان پێویست ناکا کە تەنها ئەو کەسانەی وا کتێب ئەخوێنەوە وابزان بەس ئەوان زانیاریان پێ بەس ڕاستە. ئەوان ئەزمونیان هەیە لە ژیان چونکە خوێندنەوەی کتێب یەکێکە لە ڕێگاکانی وەرگرتنی ئەزمون و وەرگرتنی زانیاری کۆمەڵێک ڕێگای تریشمان هەیە بە هەندێ جار تایبەت هەیە ڕووداوێکە هێندەی سەد کتێب بەڵێ. کاریگەری بۆ تۆ زیاترێکە. بەڵێ بێگومان یانی وەکو جەنابت فەرمووت ڕووداوێکە، سەفەرێکە، گەڕانێکە، گفتوگۆیەکە لەگەڵ کەسێکی بە ئەزموونە یاخود هەتا سەیرکردنی فلیمێکە ئەمانەش هەمووی زۆر ڕاستە پڕن لە بەڵێ. ئەزموون زانیاری ڕاستە. کە کە بۆ ئەوەیە کە ئێمە ژیانی خۆمانی پێ بڕازێینەوە بۆ ئەوەی ڕاستە. ئێمە ئێمە باشتر بژین. زۆر ڕاستە. مامۆستا ژیر تایبەتمەندییەکانی خوێندنەوەی کاریگەر چییە بۆ ئەوەی کە کەسێک ئەخوێنێتەوە هەم کاریگەری لەسەر دەوروبەری دروستکە هەم بێتە بەش بەشێک یاخود هۆکارێک بۆ بڵاوکردنەوەی هۆشیاری لە ناو کۆمەڵگە. بەڵێ ئاسی ڕەنگە منش شانی ئەوە نەبووم ئەم وەڵامە چونکە لە پێش بەرنامەکەش وتم وتم ئێستاش خۆم بە خوێنەرێکی ڕاستی دانانێم بەڵام ئەوەی کە من زۆر زۆر بۆ گرنگە بۆی کە تۆ کاریگەری لەسەر خۆت هەبێ کاریگەری لەسەر چواردەورت هەبێ ئەوی کە ئەیخوێنیتەوە پیادەی بکە لە ژیانتا یعنی بە لەگەڵ ڕێزما هەر بابەتی دوورکەوتنەوەکە لە کۆمەڵگا هەنێ جار هەیە تۆ کاتێک کە دوورەکەویتەوە نە دوورەکەویتەوە ئیتر لە خۆشە نامۆ ئەبی ئیتر دڵنیا نی کە تۆش ئەم کردارە ئەکەی ئەم ڕفتارە ئەکەی ئاسانە من کاتێک کە لێرەدام بڵێم سەرمام نییە بڵێم گەرمام نییە ئا بەڵام گرنگەکە ئەوەی کە چوومە دەرەوە بەرگەی ئەو سەرما و گەرمایە بگرم یانی من هەتا بانی لێرە کتێب خوێنمەوە کە ڕۆشمە دوای ئەم دەرگایەوە بڕیار ڕفتارێ بوو هیچ نەگۆڕا بێ یانی چی یانی من حەز ناکەم خاڵ بە خاڵ دابنیشم چونکە ڕەنگە ئەو توانا ئاسیم نەبێ کە خاڵ بە خاڵ بڵێم ئەمە بکە ئەوە بکە ئەو بکە بەڵام زۆر گرنگە کە هەوڵ بدە پیادەی بکە یعنی ناڵم هەموو کتێبێ پیادە بکە لە دوای هەموو کتێبێ تۆ پێویستەکە ڕێک هەماشت دەچی چونکە زەحمەتە چاندنی خوویەک یاخود فێربوونی خوویەک کاتی ئەوێ بەڵام هەوڵدانەکە زۆر گرنگە. زۆر زۆر ڕاستە زۆر جار وترێ هەر کەس بۆ خەبەر چوو بێ خەبەر کەوت نەوێ بێ خەبەر نەینەوە با لەم پێنج خولەکەی کەمتری ماومانە لە پاڵ خوێندنەوەمانەوە یادێکیش لە پرۆژەکەتان بکەین بزانین ئێستا وەزعتان چۆنە تۆزێ ڕیکلامیان بۆ بکەین سارەخان سەناخان پرۆژەیەکی جوانە سەلامەت بن ئێستاش خۆر چالاکن وەنیە لە پرۆژەی بەخشەرانی کتێب؟ بەڵێ بەڵێ بێگومان یانێ ئەم ماوەی لەبەر ئەوەی کە زۆرمان خوێندکارین ئەم بە خۆشمانەوە ئیمتیحانمان نەبوو شتانەمان هەبوو تۆزێ لە چالاکی ئەوەی کە ڕیکلامن و شت بکەین و ئەوەی کە دەربکەوین تۆزێ لەوان دوور کەوتین. سەرکەوتینەوە بەڵام کاری دیکە هاوینان زۆرترە چالاکیەکانتان زۆرترە بێ بڵێن لە پشووەکانە ئیشاءاللە ئیشاءاللە بە چالاکی جیاوازترە و بیرۆکی جیاوازترەوە دێین. ئەندامانتان زۆر بوون؟ با بڵێن خوێنەران. ڕاستی بڵێم ئەندامەکانمان ڕێژەیان ئێستا باشە و بەڵام ئەوەی کە بۆ من گرنگە ئەوەیە کە ئەندامەکانمان ئێستا زیاتر ڕێکخراوتر بوون زیاتر ئاگادار لێکتری بەڵێ بەڵێ شکر بۆ خوا هەر خۆیان کوالێتیان زۆر باش و ئێستاش باشتر چونکە بڵێن کات و ئەزموونکردن بەیەکەوە زیاتر لێکتریمان تێگەین. مامۆستا ژی لەوانەیە پرۆژەکەی بۆ هەندێک کەس تازە بێت کەمێک ناوەڕۆکی پرۆژەکەتمان بۆ باس بکەیت. بەڵێ پرۆژەی بەخشەرانی کتێب ئەمساڵ لە ساڵی سێیەمی تەمەنیایەتی، پرۆژەیەکە کە تەمەنێکی گەنجی هەیە، بەڵام شکور بۆ خوا ئەو feedback ی کە بۆ ئێمە گەڕاوەتەوە، با تۆ وشەی بەکار نێنم، ئەو شتانی کە بۆ ئێمە گەڕاوەتەوە هەتا ئێستا سوودبەخشانە بووە، یانی لەگەڵ ڕێزمان بۆ تەواوی ڕێکخراوەکان بۆ تەواوی پرۆژەکانی دیکە هەنێک کەس هەبووە کە بە ئێمەی وت وتێتی کاری ئێوە لەگەڵ ئەوەی کە ناوتان پرۆژەیە وەکو ڕێکخراو وایە تەنانەت لە ڕێکخراویش گەورەترێکە، یانی ئامانجی ئێمە کە ئەم پرۆژە بۆ ئەوە بووە ناوێکی تۆزێک سەیر هەنێ جاریش پێمان ئەڵێن چی ناوەکەتان سەیرە بەخشەرانی کتێب ئەتوانی ناوێکی گەورە دابنێی ئەتوانی بانگەشەی گەورە گەورە بکەی بەڵام بانگەشەکەی ئێمە تەنها ئەوەیە کە بەردەوامی بدەین بە خوێندنەوە هاندەر بین بۆ خوێندنەوە لە ڕێگەی چەندین چالاکی جیاوازەوە. هیوای سەرکەوتنتان بۆ ئەخوازین سپاس بۆ یاخوا هەر بەڕێزتان بەرقەرار بن خۆشحاڵ و بووم. تەمەنی پڕۆژەکەتان درێژتر بێت و بەرفراوانتر بێ ان شاء اللە ئێوەش لەشتان ساغ بێ ان شاء سپاس اللە. بۆ بەڕێزتان حەزم کە ئەوەشتان پێ بڵێم بە ناوی خۆمان و پڕۆژەکەمانەوە بەرهەمە تازەکەی کچانی ئەوین هەم پێشکەشی بەڕێزتان ئەکەین بەرنامەکەتان هەمیش ئەمەش ئەبەخشینە ئەو میوانی کە دوای ئێمە یە بۆ ئەم بەرنامە ئومێدی ئەوەی کە ئیشاڵڵا کتێب بەخشین بێتە بەشێک لەو شتانی کە لە ژیانی ئەیبەخشێ. ئەمە جەنابت نووسیوتە؟ بەڵێ دووەم بەرهەمی منە. ناوەڕۆکەکەی باسی چی ئەکا؟ کچانی ئەوین تەنها ئەمەوێ ئەو شتە بڵێم کە لە سەرەتا نووسیومە، نووسیومە کچانی ئەوین بۆ ئافرەتانە بەڵام بۆ ڕەگەزی نێریشە چونکە ئەوە هەر مێ نیوەی ژیانت و ئازیزەکانی ژیانتە. ئایم بیخوێنمەوە من. قسەکان زۆر زۆر سپاس بۆ دیاریەکەت زۆر سپاس بۆ ئامادەبوونت خامەتان پڕ بێت لە بەرەکەت و خوای گەورە کاروبارتان بۆ پڕ بکات لە بەرەکەتی زیاتر ئێمە زۆر خۆشحاڵ بووین خاتوو ئەژین خوا بەخێر بێ مامۆستا ئەژین سپاستان ئەکەین دەستان بەخشەرانی خۆش بێ. کتێب تۆرە لەگەڵمانە ئامادە بووی.